ماوەیەک لە زنجیرە وتارێکدا باسی پەروەردەی خێزان و ژنهێنان و کچ بە شودان و ئەم شتانەمە کرد نزیکەی دە وتار ئەبوو زنجیرەکە ئیتر تەواوم کرد و یەک دوو هەفتە دوای ئەوە پیاوێک هەبوو گەیشت پێم هەر ئەهلی مزگەوت و هەموو جمعەیەکیش لە لای من نوێژەکە وتی مامۆستا بۆ باسی کچ بە شودان و ئەمانە ناکەی بەم خەڵکە بڵێ با کچەکانیان زوو دەنەشوو ئێوتم برا ئەی من ئەمە یەک زنجیرە وتارە ئەمە چەند چەند وتارە باسی ئەوە ناکەم وتی وەڵام مامۆستا من ئاگام لێنەوە خەریکی ینی نەمزانیەک تا ئێستا باسی ئەوەت کردووە عندە دە وتار لە مزگەوتی مندا بنیشیت و گوێ لە وتاری من بگری ئاگات لێ نەبووە من باسی چی ئەەکەم بەڕاستی خەڵک جاری وایە خۆی غافڵە لە باس و خواسەکە و بیری ها لە شوێنی تر دوایش ڕەخنە ئەگرێ لە مامۆسای ئاینی وڵا مامۆسای ئاینی وتارەکەی وان نەبوو خۆشی نێزان نایە من خۆم نەمزانی باسی یعنی گوێم لێ نەگرت. بالفعل یعنی خەڵکەیە بێ ئاگایە من وبیرم دێ ساڵەکانی 96 و 97 بوو مزگەوتی تەقوا لە کەلار مامۆساکانی ئەگۆڕیا کێشە سیاسی هەبوو ئەمانە و زۆر جار ئەمیان لادا و ئەویان لادا و ئەویان هێنا مامۆسایەکیان هێنا بە ڕەحمەت بێ وەفاتی کردو ئێستا مامۆستا زۆر شارەزایی نەبوو لە وتاردان و ئەمانە بەڵام من ڕەفیقیم هەبوو لەگەڵ یا ڕاستە ئەو بەتەمەن بوو من گەنجتر بووم بەس ڕەفیقیم هەبوو لەگەڵیا ئێتر کابراک شخصەکەم ئەناسی کە شخصێکی پاک و ئەمانە بوو زۆر جار من ئەچوم بۆ وتاری ئەو مامۆسایە ڕاستم قسەکەی بەڕێزتانە کە فەرمی کابرا جاری وایە خۆی غافڵە جاری وا هەبوو چونکە زۆر یعنی بە دڵۆ گوێم لێگەر جاری وا هەبوو باوەڕ بکە ئەمی کرد بە گریانەوە جا هەندێک دۆست و ناسیار و ئەمانە بوون و منیانوت باشە مامۆسا تو بۆچی ئەگری یعنی لە کات وتار ئەم کابرایە یان زانی منە گریم وەمانە لە کاتێک وتارەکە هیچ کاریگەری نییەمانە وتم بەخوا برا وتار پەیوەست بەوە نییە کە شخصەکە کێ ئەیڵێ بەس ئەوەیە کە ئەو مەوزوعە چییە کە ئەوترێ ڕئی تۆ بەرامبەر بە ئەو مامۆسا ئاینیە کە گوێی لێگری ئەمانە هەمووی کاریگەری هەیە بۆیە من ئەڵێم ئەگەر تۆ مامۆسایەکت بە دڵ نەبێ وەڵام مەچۆ بۆ وتارەکەی بەخوا ئاەت و حەدیست بۆ باسکات تو هەر ڕخنەی لێگری بۆیە باشتر وایە والله أعلم ئینسان بچێ بەلای مامۆسایەکی ئاینی کە قەناعەتی پێ هەیە قەناعەتی بە فکرەکەی هەیە و خۆشەویستی ئەو مامۆسایشە لە دڵیا هەیە ئەوە ئەوە تەسیرێ زۆر زۆر لە لە کابرا ئەکا بۆ کاتی وتار.